سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێر بێن بۆ دوا ئەڵقەی بەرنامەی 01 ژیری لە 2025. ئەمڕۆ بەرواری 26 12 2025، ئەڵقەی ژمارە 285 تۆمار دەکەین. هەفتەی داهاتوو دەچینە ساڵی نوێ. لە ئێستاوە هاتنی ساڵی نوێتان بەخۆشی بێ و هیوادارم ساڵێکی پڕخێر و بەرەکەت و پڕ ئەو هیوا و ئاواتانە بێ کە بێتە دی. خوای گەورە هەمومان مۆفەق و سەرکەوتوو بکە. واروەها دەمەوێت پێتان بڵێم کەوا 2025 ڕاستە ساڵێکی ناخۆش بوو لە زۆر ڕۆوە، بەڵام ئەکیدم بۆ زۆربەتان بۆ بەشێک چیتان بێ هەندێک یادگاری خۆشتان لێ بەسەر بردووە. بۆیە دایمە positive ی بیر بکەنەوە کەەوە ئەو شتە باشانەی کەەوە ئەو شتە چاکانێک کردوتە، ئەو شتانەی بەرست هێناوە، دایمەن لە مێشکی خۆت بیهێڵەوە، بڵێ ئەم ساڵ ئەوەندە شتم کرد، ئەوەندە شتم بەرست هێنا، توانیم ئەوەندە شتە بکەم. پلانێک بۆ خۆت دابنێ لە 1/1 2026، بڵێ تاوەکو 31 12 2026، گەر خوای گەورە تەمەنت پێ بدە و توانت پێ بدە، بڵێ من دەمەوێت ئەوەندە شتە بەدەست بێنم. تۆ بەلایەنی کەم دەشت بنووسە، شت کڕین بێ، شت بەدەستهێنان بێ، کار بێ، سەرکەوتن بێ، هەرچی بێ بینووسە. بتوانین لە 10 پێنجی بەدەست بێنی، تۆ کەسێکی زۆر زۆر سەرکەوتووی. لەسەر ئەم بیرۆکەیە هەوڵ بدە بیر بکەیتەوە، لە کۆتایی ساڵ بیر لە ئەو ساڵت بکەوە، ئەکید بە لەوەی بە شێوەیەکی زۆر positive دەچیتە ساڵی نوێ. هیوادارم هەر سەرکەوتوو بن. تکا دەکەم دوگمەی like، subscribe لەبیر نەکەن. ئەڵقەیەکی سەرنجڕاکێشم بۆ ئامادە کردوون. هەروەها سوپاسی support و پشتگیریتان دەکەم بۆ live stream ەکەی دوێنێ. داوای لێبوردن دەکەم بەهۆی کارەبا بڕان live ەکە بۆ دوو part، بەڵام هەوڵمدا YouTuber ە خۆشەویستەکان OG یوتوبی کوردیم کۆ کردەوە، بێکەوە مناقەشەیەکی خۆشمان لە سیارەکانی 2025 و 2026 کرد. توانم بینەر بن، هەردوو part ئێستا حالیان لە channel بەردەستە، بڕۆنە بەشی live ەکە هەردووشی دەدۆزنەوە. با دەست پێ بکەین، بێمە سەر نرخی یاریەکان و Game Masters بەردەوامە لە داشکانە گەورەکان بە وێبسایتێکی زۆر زۆر سەرنجڕاکێش، بە شێوەیەکی زۆر زۆر ئاسان، بە شێوەیەکی زۆر زۆر professional توانی زۆر بە ئاسانی بە سیقەوە یاریەکان بەدەست بخەی. نمونە هەر وێبسایتی سەرەکیان دەکەیتەوە لێرە لە flash deals، ئەمانە ئەو یاریانن کە بەردەوام داشکانیان لەسەرەوە ئێستا حالیان گەرمن، دەتوانین بەدەستیان بخەین. نمونە یاری ARC Raiders دابەزیوە بۆ 29,000، Call of Duty بۆ 27، Alan Wake 2 27، وەروە یاری Forza، Ready or Not، Silent Hill f لەسەر کۆمپیوتەری لە ڕێگەی Steam offline 5000 دینارە. بە شێوەیەک داشکانی خەیاڵیان کردووە، بێگومان لەسەر هەموو پلاتفۆرمەکان داشکانیان کردووە. تەواوی سایتەکە بکەیتەوە زۆر شتی سەرنجڕاکێش دەبین. تەنانەت لێرە gift card یشیان هەیە بۆ account ی تورکیت دەوێ، ئینگلیزیت دەوێ، ئەمریکیت دەوێ، Steam ت دەوێ، هەموو شتێکیان هەیە بەدەستە. بەشی Xbox بکەیتەوە هەم Game Pass و ئەوانە دەداتێ و هەم ئەو یاریانەی کەوا حالیان داشکانیان لەسرە بە نرخێکی زۆر زۆر گونجا. تەنانەت PlayStation یشیان هەیە، یاریەکانی PlayStation. یعنی یەکەم جارە وبسایتێکی کوردی بەو شێوازە بەو شتە نازدارە، فلتەرەکانیان زۆر زۆر باشە، دەتوانین یاریەکان ڕاستەخۆ بکڕی. تەنانەت PC یان هەیە، کارتی مۆبایلیان هەیە، gift card یان هەیە، هەموو شتەکانە ناو Game Masters ئێستا حالیان بەردەستە و دەتوانن لە بۆ خۆتان بیکڕن بە سیقەوە 100%. و کاتێک کە checkout دەکەی تکا دەکەم کوپۆنی 01 ژیری بەدەست بێنن، جگە داشکان داشکانێکی دیکەش بە دیاری وەردەگرن. و جگە لەوەش Game Masters بۆ ساڵی داهاتوش بێگومان بەردەوام دەبن لە داشکانی گەورە. هەر کاتێک store ێک داشکان کە ئەوانش خۆیان داشکانێکی دیکە دەکەن، واتە یاریەکان بەنرخێکی زۆر زۆر هەرزان لە Game Masters دەتوان بەدەست بخەن. سپاس بۆ Game Masters بۆ سپۆنسەریکردنی ئەم ئەڵقەی پرۆگرامی 01 ژیری. Okay، 2026 نزیکە، هەفتەی داهاتوو دەکەین دەگەین یەکەم ئەڵقە، بۆیە هەفتەی داهاتوو باسی یاریەکانی 2026 دەکەین. دەمەوێت لە سەرەتای بەرنامە لە بڕگەی هەفتەکان هەفتەی ئەم یاریە یاخود یارانە بڵاو دەکرێنەوە، مەوێ بەگشتی باسی بەشێک لەو یاریانە بکەم، top یاریەکان کە من پێشنیاز دەکەم ئێوە بەشێکی تاقیانە. بێگومان هەمووتان پێ ناکردێ و هەمووتان پێ ناکرێ و هیواداریشم هەمووی بکەن، کەس حەز ناکە هەمووی بکەن، من هەموو پێ نەکراوە بەڕاستی، بەڵام بەشێک لە گەورەترین یاریەکانی 2025 تان بە خێرایی بە بیر دێنمەوە. ئەمساڵ ئەم یاریانە بڵاو کرانەوە، گەر پلانتانە لەم هەفتەیە کە ماوە تاقیکەنەوە پێشەوەی بستنە 2026 و ئەو کاتیش بیکی هەراساییە، بەڵام ئەم یاریانە ئەمساڵ بڵاو کرا. سەرەتا PlayStation Ghost of Yotei بڵاو کردەوە، بێچێ لە سەرکەوتنی یاریەکانی PlayStation ئەمساڵ دادەنرێ. وەکو فرۆش بەقەت Ghost of Tsushima تۆزێک کەمتر فرۆشراوە، بەڵام بەقەت Ghost of Tsushima فرۆشراوە. پێشوازەکان لی زۆر زۆر باش بوون، منە لە Metacritic 86 بەدەستێنا. gamer انی PlayStation 4.8 لە 5یان پێداوە لە ناو store ی PlayStation، IGN 8ی پێداوە. وەکو gameplay بەڕاستی gameplay ەکەی زۆر لە Ghost of Tsushima باشترە، لە بەرەوەی تەکنیک وشتیان باشترە، بەڵام چیرۆکی بەقەت Ghost of Tsushima باش نەبوو. بەڕای من باش بوو، بەڵام بەقەت ئەو باش نەبوو. بە تایبەتی بۆ کەسان وەکو من Assassin's Creed Shadows یان تەواو کردیان چیرۆکی زۆر زۆر لەو نزیکە ناحەقیشان ناکەن لەبەرەوەی بەناوبانگترین چیرۆکی ژاپۆنی سامورایی تۆڵەسەندنەوەی دایک و باوکە. So Ghost of Yotei لەسەر PS5 بە فەرمی ئێستا حالیان بەردەستە و بە نرخێکی گونجاویش بگومان لە Game Masters توان وەری بگرن. یارێکی دیکە کە من نەم کردووە بەڵام بەشێ لە episode ەکانم بینیوە بە چکە بە episode یش بەردەستە دەتوانین لە یوتیوب سەیری بکەی بە خۆڕایی وە دەتوانین یاریەکەش بکەیت چونکە یاریەکە وەکو gameplay gameplay ێکی زۆر زۆر سادەیە وەکو یاریەکانی Telltale ە زیاتر چیڕۆکەی بەقوتە ئەویش یاری Dispatch ە کە زۆر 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 بەناوبانگ لە 2025 هیوادارم تاقی بکەنەوە. وەروە یاری ARC Raiders بێگومان جێتان لێ بووە بینیوتانە کەیفتان بە یاری extraction ەکان دێ دوێنێ ماماکانیش لە live ەکە وتی ئەمە ئاسانترین یاری extraction ە لێوەی دەست پێ بکەین تەقیتەوە لە جیهان بە پێش Battlefield دیشکەتەوە کە Battlefield گەورەترین یاری shooter ی ئەم ساڵ بوو بەم شێوازام یاریە زەبەلاح بوو ئەم ساڵ وەروە یاری Mafia The Old Country یەکێ لە یارە ناوازەکانی ئەم ساڵ لە ڕووی چیڕۆکەوە ڕاستە gameplay ەکەی زۆر سادە بوو جیهانەکە زۆر زۆر linear و سادە بوو بەڵام هەموو یاریەک پێویست ناکە open world بێ. بەڕاستی من کەیفم زۆر یاریان دێ بچووک بێ بە 10 کاژمێرێک یاریەکە تەواو بێ و چێژی خۆشی لێ وەربگرێ. Hangar 13 پێم وابێ ستودیۆ Hangar 13 کارێکی ناوازەیان کرد. یاریەکە ئێستا حالیان بەردەستە و DLC نوێشان لە بڵاو کردەوە بە خۆڕایی سوود لە DLC ەکەش وەردەگری. The Outer Worlds 2 من ئەو یاریەم نەکرد بەڵام پێشوازەکان لی زۆر زۆر باش بوو gamer ان زۆریان بەدڵ بوو. بەش یەکەمیشیان زۆر بەدڵ بەڵام بەشی دووەم دەڵێن گەورەترە فراوانترە چیرۆکی زیاتری تێدایە. یاری Split Fiction حەز دەکەم ساڵی داهاتوو ئینشاڵڵا ئەنجامی بدەم. دەو یاریانەیە کەوا co-op ە دوو کەسە ئیلە دەبێت دوو کەس بێکەوە دانیشن یان یەکێک بە ئۆنلاین لەگەڵ یاری بکەی بێکەوە چیرۆکە بچنە پێش. هاوشێوە یاریەکانی وەکو It Takes Two ئەوانەیە هەمان ستودیۆ دروستی کردە کە Hazelight Studios ە ناوازەیە پێشوازەکان لی زۆر زۆر باش بوو. یاری Death Stranding 2 On the Beach دووەم باشترین یاریم بوو لە 2025. منافەسەی ناکری کۆجیما لە هەبوونی بیرۆکەی جیاواز گرافیک زۆر زۆر ڕاقی پێم وایە باشترین جوانترین یاری PlayStation 5 لە ڕووی گرافیک تا ئێستا دروست کرابێت Death Stranding دووە. ئەمجارە ئەوەم بەدڵە بوو لە چاو بەش یەکەم یاریەکە زۆر سریعترە و سریعتریش ئاشتومەکی باشت پێدە بۆ ئەوی لە جیهانەکە گەشت بکەیت چونکە یاریەکە زیاتر walking simulation ە واتە ڕۆیشتنە بە پێیان یاخود بە مانتۆر مانتۆرەکە زۆر سریع وەردەگری بۆیە چیرۆکە زۆر بە سریعی دەستە پێش بەڵام یاریەکە بە هەمان شێوە هەر زەبەلاح و گەورەیە و دەبێ ئەمجارە بچێ قاڕەیەکی نوێ کە ئوسترالیا بە chiral network بیبەستیەوە. لە بۆ جەماعەتی Nintendo ی ئەمساڵ دوو یاری زەبەلاح بڵاو کرایەوە Mario Kart World کە launch بوو لەگەڵ Nintendo Switch دوو بڵاو کرایەوە. من Nintendo Switch دەکڕم ئینشاءڵڵا لە ماوەیەکی نزیک و بێگومان سەد ئەم یاریە دەکەم لەبەرەوەی بەڕاستی ماریۆیە کارتە واتە لێخوڕین ئۆتۆمبێلە نازدار دیارە. جەماعەتانەی کەیفیان بە یاریان زۆر زۆر قورسەکان و پڕ وردەکاریەکان دێن کە تەواو RPG ڕاستەقینە بی بە سەدان سەعات ناوی بەسەر بم بەڵێن تازەستم پێکردووە یاری Kingdom Come Deliverance two ە هەموو شتێکی تێدایە لە جیهانی gaming کامێرەی کەسی یەکەمە شەڕشمشێرە سلێخوڕینە بەخێوکردنی ئاژەڵە بەقوتکردنی خۆتە سیلاحە قسەکردنە لەگەڵ NPC ەکان چیرۆکی جیاواز هەموو ئەو شتانەی تێدا کە gamer انی RPG لەسەر کۆمپیوتەر بە تایبەتی کەیفیان پێدێ. لە بۆ یاری ترسناک یەکێ لە بەرزترین ئەو یارانەی کە زۆر زۆر پێشوازی دەکرا Silent Hill f بوو. جەماعەت Silent Hill بە گەورەی گەڕانەوە Silent Hill دویان remake کرد F یان بڵاو کردەوە کە یاریی جیاواز Silent Hill بۆم جارە لە ژاپۆن بوو. وەروە Silent Hill ێکی دیکەش لە ڕێیە کە بەش یەکەمە remake دەکەنەوە لەگەڵ یاریی دیکە Silent Hill ێکەش تاشا نەکرا ئەوش لە ماوەی نزیک. بەڵام Silent Hill F ئەو کەسانی کردویانە زۆر زۆریان بەدڵ بوو. دوێنێ مامە حەمەش باسی کرد مامە زانش باسی کرد کە بڵێن یەکێکە لە یاری ناوازەکان. بەداخەوە من کاتم نەبوو بیکەم ساڵی داهاتوو ئینشاڵڵا لە پلانما. یاری Hollow Knight Silksong بۆ کەسانی کە دەیانەوێت تەعزیب بدرێن لە ڕووی ئەوەی کە یاریەکە چەندە قورسە قورس بوو بەڵام من تەواوم کرد. بەڵام بەشی دوم تاوەکو ئێستا خۆم لێ نەداوە لە بەروی نامێ سەدان کاژمێری پێ بەسەر ببم هەر بستم بیم بیدا بستم بیم بیدا لە بەروی easy mode ی نییە تەنیا hard hard very hard mode ە hardcore ئەو یاریە بۆ کەسان کەیفیان پێدێ ئێستا حالیان بەردەستە. Clair Obscur Expedition 33 یاری ساڵی منە بۆ 2025 دوێنێ لە live ەکە باسم کرد چیڕۆک ناوازەیە gameplay ەکەی ڕاستە turn based ە بەڵام لە turn based ە ئاسانەکانە کە من زۆر کەیفم بۆ ستایڵ یاریە نایە بەڵام لەبەر خاتی چیرۆکەی من یاریەکەم کرد. چیرۆکەشی زۆر زۆر جوانە باسی جیهانێک دەکا مرۆڤەکان لە تەمەنێکی دیاریکراو بە گەنجی هەر هەمویان دەمرن بگەنەوە تەمەنە یەکسەر دەمرن وەکو snap ەکەی ثانۆسی لەناو دەچن. جا بۆ ئەو کارە ڕوودەدا و چۆن دەیوەستێنن چیرۆکی یاریەکەیە یارێکی جوانە خۆشەویستیە خۆشەویستی نیشتیمانە خۆشەویستی زەویە خۆشەویستی کارکتەرەکانە کارکتەر زۆرە پڕ نهێنیە مەتەڵی زۆر تێدا یارێکی ناوازەیە و یاری ساڵیشە بە بڕوای من و شایانی تاقیکردنەوەشە 100%. یاری Avowed بڵاو کرایەوە پێشوازەکان لێی باش بوون gamer انی Obsidian بەدڵیان بوو جەماعەتی Xbox بەدڵیان بوو ئێستا لەسەر ڕێگەی Game Pass توان بیکەی بەڵام من هێشتا کاتم نەبووە بیکەم. Indiana Jones and the Great Circle لە کۆتایی ساڵی. ڕابردوو بڵاو کرا بەڵام ئەم ساڵ بەیاری ئەم ساڵ دادەندرێ. پێشوازەکان لی زۆر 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 باش و بەڕاستی یعنی بەس کامری کەس سێم با لەوانەیە منافسی یاری ساڵی کردبا، هەرچەندە هیچ شتێکی وای لە یاریەکە کەم نەکردێتەوە لە ڕووی چیڕۆکشت 100% بیکەن. من زۆر زۆرم بەدڵ بووم. Hades 2 بۆ کەسانی کەیفیان بە Hades ی دە یاری roguelike ە بمری دێتەوە بیدەیات، بەڵام بە کەلوپەلی بەقوەتر بەم ستایڵە یاریە. Hades 2 overwhelmingly positive، واتە زیاد لە حەد پێشوازەکان لی باشە، gamer ان زۆر زۆریان بەدڵە. یەکێ لە یاری بچووکەکان بەڵام مەتەڵەکانی زۆر سەرنجڕاکێشە یاری Blue Prince ە. چیرۆکی یاریەکەش یاخود gameplay یاریەکەی باسی ئەوەی دەکات تۆ پارەیەکی زۆر لە باپیرتەوە بۆ ماوەتەوە، دەی بچێ ناو کۆشکی باپیرت، لەوێ ئەو ژوورە بدۆزیتەوە کەەوە پارە و گەوهرەکەی بۆ هێشتیەوە یاخود شتەکانی بۆ هێشتیەوە. جا دەچێ ماڵەکە، لەوێ ژوورەکان کە دەیکەیتەوە هەر ژووری دەباتە شوێنێکی جیاوازەوە، بەردەوام شوێنی ژوورەکان دەگۆڕدرێ تا دەی بگەیتە ئەو شوێنەی کەوا مەبەستە. جا roguelike ە، نمونە بەتانی بە شێوەیەکی سنووردار چەند ژوورێک بکەیتەوە لێک کاتدا، کاتێک کە ژوورەکان خلاص دەبێت یاخود بڵین دەسووتەی کە دێتەوە بیدایەت دووبارە یاریەکە دەست پێ دەکاتەوە، بەڵام ئێستا معلوماتێک زیاتر تێ هەر ژوورێک چی تێدایە، ئەگەر ژوورە تووشت بی چی تێدایە، کلیلەکە لەکوێ. یاریی مەتەڵیە ناوازەیە، دەتوانین کاتێکی زۆر زۆری ناوبەسەر ببێت. Ninja Gaiden 4 من یاریەکەم نەکرد، بەڵام gamer ێکی زۆر کردیان، ئەو کەسانی کردیان بەدڵیان بوو، بەڵام دەڵێن باشترین یاری Ninja Gaiden نییە، بەڵام من کەیفت بە یاریی قورسی Ninja Gaiden دێ. ئەم ساڵم یاریە بڵاو کرایەوە. Battlefield 6 یەکێ لە یاریەکانی ئەمساڵ لای زۆر خەڵک، نمونە مامە حەمەوتی یاری ساڵمە. چیڕۆکەی فاشل بوو، بەڵام multiplayer ەکەی زۆر زۆر ناوازەیە، یەکێکە لە باشترین یاریەکانی Battlefield. دەتوان بڵێم لە پاش Battlefield ی یەکەوە تاوەکو ئێستا یاری وا بەقوەتمان نەکردووە وەکو shooter. Assassin's Creed Shadows یەکێ لە یاریە ناوازەکانی Assassin، پێم وایە ئەمە باشترین یاری Assassin ی نوێ، زنجیرەی Assassin ی نوێ کە جیهانەکە بووە جیهانی Origin و ئەوانە تاوا بۆ RPG. مثلا Assassin ەکەی پێشوونە، ئەمە Assassin ە نوێیانە. Assassin's Creed Shadows وەکو چیرۆک نا، بەڵام وەکو gameplay لە هەموان باشتر بوو. ڕاستە چیرۆکی تۆزێک دووبارە بوونەوەی پێوە دیارە، بەڵام gameplay زۆر زۆر خاوێن بوو، زۆر زۆر باش بوو و خۆشیان زۆر زۆر پێمانی کردووە و پێم چێژی وەردەگرم. من تا کۆتایی یاریەکەم کردووە، زۆر چێژم لێ وەرگرت. Doom The Dark Ages یەکێ لە یاریەکانی گەورەکانی ئەمساڵ، زۆر زۆر چێژم لێ وەرگرت. کەیفت بە تەقەکەری سەرشێتانەی وحشێتی ڕانەوەستان تا کۆتایی دێتن. Doom The Dark Ages لەبەر خاتی چیرۆک میکە، لەبەر خاتی gameplay بیکە، میوزیکەشی خراپ نەبوو، بەڵام زۆر زۆر ڕاقی بوو یارێکی. ئەرا کەیفت بە Nintendo دە یاخود هەیتت Donkey Kong Bananza 100% مامەزانەوتی لەبەر خاتی ئەم یاری Nintendo Switch 2 بکڕە. من بەگوێ دەکەم لەبەری کەیفم بە Donkey Kong دێ و ئەم یاریە نوێش open world ە، دەتوانین جیهانەکە بە کەیفی خۆت تێک بشکێنی، هەموو شتێک تێک بشێنە، زەویەکە تێک بشێنی. سەر زاچێش دیارە IGN 10 لە 10ی پێداوە، Metacritic 91ە. دەبا یاری ساڵ بە، بەڵام لەبەروی تەنیا لەسەر تۆ بەردەستە، هەموو gamer ێک نەیکردووە، بۆیە پێمانە باسان یاری ساڵ وەشتانە لە زۆربەی award ەکان و خەڵاتەکان بیبا. ئەمانە بەشێک بوون لەو یارانەی کە لەم ساڵ بڵاوکرانەوە، بەڵام بێگومان تۆنێک یاری دیکەی بچووک و گەورەش بڵاوکراونەتەوە. بەڵام هەفتەی داهاتوو ئینشاڵڵا باسی ئەو یارانە دەکەین کە لە 2026 بەسەرەوە بڵاو دەکرێنەوە. چاوەڕوانی هەفتەی داهاتوو بن. لەمە سەر هەواڵی یاریەکان و لەم هەفتەیە شەشی زۆر گەورە نەبوو، لەبەری وەکوتم سەرساڵە، کۆمپانیاکان عالیان هیچ activity ەکیان نییە تاوەکو ناوەڕاستی مانجی یەک. بەڵام account ێک چەند account ێک ئەم معلوماتی بڵاو کردەوە، وتم بە ئاگدار بن، هەرچەندە من سیقەم پێ نیە ڕاست بێ لەسەر GTA 6، بەڵام هیوادارم ڕاست بێ. نمونە بەپێی ئەو قسانە بێ ئەم account انە بڵاویان کردەوە، دەڵێن پێیان وایە ئەم دزە پێکردنە ڕاستە. من وەک خۆم پێم وانییە ڕاست بێ، بەڵام درم دەی باسی دەکەم، دوای نەڵم لەو باسم ناکردنەوە ڕاست دەرچێت، چونکە کاتی خۆی شتێکی وامان کرد وتمان ئەو account انەشتان بڵاو دەکەن ئەگەری هی ڕاست نەبێ و ڕاستی دەرچوو لە کۆتاییەکەی. هیوادارم ڕاست بێ، بەڵام نازانم. مهم دەڵێت چ marketing یاری GTA 6 لە ناوەڕاستی مانجی لە ناوەڕاستی 2006 بێتەکەواتە لە مانجی 5 بەسەرەوە Rockstar دەست بە marketing ی خۆی دەکات، بە ڕێکلامکردن دەکات. نمونە بە فەرمی cover art ی یاریەکە بە فەرمی لە مانجی 5 2026 ئاشکرا دەکرێت، trailer ی سێم لە 14 مانجی 6 2026 بڵاو دەکرێتەوە، gameplay یەکەم لە 15 مانجی 9 2026 بڵاو دەکرێتەوە کە دەڵێ نزیک دەبێتەوە لە 7 خولەک، ئا gameplay دووەم لە مانجی دەی 2026 بڵاو دەکرێتەوە کە نزیک دەبێتەوە لە 9 خولەک. وێوە نییە نازانم، پێشبینیە نازانم، بەس ئەگەر بیرکردنەوەیەکی پێشبینیانەیەکی ئەندازیاری لە بۆ بکەین، Rockstar پێشتر کاری وای کردووە کە gameplay ەکان بە جیا بڵاو دەکاتەوە، دەنووسێت gameplay یەک، gameplay دوو، trailer ی جیاواز، cover ی جیاواز. ئەو art ێک کە بڵاویان کردو ئایا ئەوە فەرمیە دەگۆڕدرێن نازانم، شێوەی دیسکەکە چۆن دەبێت نازانم. مهم لەوانەیە تاوەکو مانجی پێنج Rockstar هیچ قسەیەکی دیکە نەکە. بێمەس هەر لە قسەکردن لەسەر GTA 6، یەکێ لە دامەزرێنەرەکانی GTA. دان هاوزەر کە ئێستا حالیان لە پۆدکاست قسە دەکا باسی قسەیەکی کرد کە security یاخود سیستمی پاراستن و پاراستن و بەرگریان لە ناو کۆمپانیا GTA ناو کۆمپانی ڕۆکستار چۆنە دەڵێ زۆر زۆر هەمان زۆر نزیکین یاخود هەمان level ین هەمان ئاستی FBI و CIA لە بۆ security بەکاردێنێت تەنانەت دەڵێ جگە لە بەڕێوبەری گشتی کۆمپانیا لە تەیکتو کەسی دیکە لە کۆمپانیا بۆی نییە بێتە ناو ژووری بەرەمێنانی یاریەکە ئەو ساڵەی ئەو ژوورێک گەورەیە کەەوە دەیان پەرپێدە دانیشتن یاریەکە بەرهەم دەڵێت کەس بۆی نییە ئابێتە ژوورەوە تەنیا لە CEO یاخود بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیا تێکتو کە گەورترین پۆستی هەیە. بەم شێوەیە لێ ناگەڕێن کەس بێتە ژوورێک کەس بێتە دەرێ بە هیچ شێوەیەک هیچ شتێک دزەی پێ نەکرێ و بینیشمان دزەی پێکرا بەڵام بەم شێوەیە توندن بەقەت FBI و CIA توندن. بەڵام دزەیە پێ دەکرێت بێمە سەر هەواڵێکی دیکە هەر دان هاوزەر باسی کرد و کەسێکی دیکەش باسی کردەوە کە پێشتری لە ڕۆکسا کاری کردو دەڵێ بەنیاز بوون یاری GTA تۆکیۆ دروست بکەن یاریی GTA لە ناو شاری تۆکیۆ بەڵام ڕۆکسا دەڵێ خۆمان دروستمان نەدەکرد بەڵکو دەماندای ستودیۆیەکی دیکە ژاپۆنی ئەوان دروستیان کردوە بەڵام بە هەمان کۆدی و سیستمی مە دەڵێ تەنانەت بیرۆکەمان هەبوو GTA تۆکیۆ دروست بکەین وەروە تەنانەت دەڵێ GTA ریۆ دی جانیرۆی بەڕازیلی دروست بکەین GTA مۆسکۆ دروست بکەین GTA ئیستانبول دروست بکەین تۆکیۆژێک بوو لە پرۆژانێک کە حەزمان دەکرد دەڵان تەنان دەڵێ دەستشمان پێکرا بەرەمێنانی بەڵام لە کۆتاییدا پرۆژەکە cancel کرایەوە. واتە دەکرا لەدا لە ڕابردوو GTA ئەو GTA یانەمان هەبە لە شارە جیاوازەکان بەڵام نەیانتوانیوە بەرهەم بێن. جا هۆکارەکە چیە نەیانتوان بەرهەم بین؟ ئایا چیڕۆکە شارە حکوومەتەکانە نەیان هێشتۆ ئەو شوێنانە location انە بەکاربێنن لە بۆ ئەنجامدانی دزین و یا دیاری GTA تەقە دەکەی دزی دەکەی پۆلیس دەکوژی 1001 بەزمی ڕزمی تێدا. بەس مهم پلانیان هەبووە بەڵام نەیانتوانیوە بیدرێن. تەنانەت لەم هەفتەیە ڕێنی خۆشەویستم بۆ gamer انی ئارک بە فەرمی ڕاگەندرەکەەوە یاریەکە دووبارە دواخراوە ئەم جارە تاوەکو 2028 بڵاو ناکرێتەوە. ئەو یاریە لە ساڵی 2020 بە فەرمی ئاشکرا کرا. 2020 trailer ەکەی نزیکە سێ ساڵە بڵاو کردەوە بەڵام خۆی یاریەکە لە 2020 ئاشکراکرەکەەوە بەرەمێنانی دەستی پێکردووە. چاوەڕێ مەبن تاوەکو 2028 ئەو یاریە بڵاو بکرێتەوە. واتە دوای 8 ساڵ لە ئاشکراکردنی یاریەکە ئەگەری هەیە بڵاو بکرێتەوە. واتە جارێ ئەکی دەستە پلەیستەیشن 6 و ئێکسبۆکسی داهات و 100%. 007 بامان شێوە فێرست لایت دووبارە دواخراوە بەڵام ئەم جارە دواخرانەکەی زۆر نییە تەنیا دوو مانگە. ئەم یاریە پێمان بێت دووەم جاری دوا دەخرێ. بڕیار بوو لە مانگی سێ بڵاو کرێتەوە ئێستا دوایان خستووە لە بۆ مانگی پێنج ڕێک 27 پێنج 2026 یاریەکە بڵاو دەکرێتەوە. دەڵێ یاریەکە لە سەرەتا تا کۆتایی ئامادەیە لە بۆ یاریکردن بەڵام هەندێک کێشەی تەکنیکی و پاکردنەوەی یاریەکەمان ماوە کە بەڕاستی زۆر پێویستیان پێ لە بەرەوەی gameplay و trailer ەکانی بڵاویان کردەوە زۆر زۆر باش دیار نەبوو لە ڕووی ئەو تەکنیکیەوە خاوبوونەوە و drop ی frame rate و ئەو شتانە یەکجار یەکجار زۆر پێوە دیارە و زۆر slow دیارە یاریەکە. هیوادارم بتوانن ئەو کێشانە چارەسەر بکەن. کێشە نییە دوومان کە سەریان ڕادەوەستین. جەماعەتی EA بە فەرمی ڕایانگەیان کەەوە بەڵێ خاوەن پشکەکانی کۆمپانیای EA ڕەزامەندیان دەربڕیوە کەوا کۆمپانیا سعودیەکە لەگەڵ چەند کۆمپانیاکی دیکە بتوانن کۆمپانی EA بە فەرمی بکڕنەوە. جا چەندیان سرف کردو 55 ملیار دلار. واتە ئێستا EA ڕازیە خاوەن پشکەکانی EA ڕازیە کە بفرۆشێ کۆمپانیاکە بەو لایەنە سعودیە بە 55 ملیار دلار. ئێستا یەک شوێن ماوە ئەوش حکوومەتی ئەمریکا ماوە کەوا ڕێگە بدە ئەم کۆمپانیا بفرۆشێتە کۆمپانیایەکی دیکەی دەرەوەی ئەمریکا کە پێم وابێت ڕێگەپێدان لە بەرەوەی ئەو کەسێک کە بەو کارە هەستاوە ناوی جرارد کوشنەرە کە زاوای دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکایە کە ئاتان 100% ئەم کاریان بۆ دەچێتە سەر. بێمە سەر بلوبەر تیم. بلوبەر تیم لەم هەفتەیە قسەیەکیان بڵاو کردەوە دەڵێن کارێکی دیکەشمان هەیە جگە لەوەی کەەوە چەند یاریەکی حالی چەند یاریێک دروست دەکەن و نە سایلنت هیڵ یەک دروست دەکەن Layers of Fear پێم وابێ remake کۆشتانەی دەکەنەوە لەگەڵ چەند پرۆژەیەکی دیکە یاریی دیکەشیان هەیە لە بۆ نیتندۆ بە تایبەتی دروستی دەکەن. دەڵێن ئەم یاریە یاریی ترسناک دەبێ و دەڵێ هاوشێوەی هیچ یاریێک نابێت کە لە ڕابردوو بڵاو کراوەتەوە تەواو جیاوازە بەڵام ئیلهامیشان چەند یاریێک وەگرتووە. دەڵێ عاشقانی یاریەکانی وەکو Resident Evil، Silent Hill، Limbo، Eternal Darkness دەڵێت چێژ لەم یاری نوێی وان وەردەگرن و دەڵێ یاریەکە زۆر زۆر ترسناک دەبێت زۆر جیاواز دەبێت. بلوبەر تیم لەگەڵ نیتندۆی زین چت بڵاو دەکەن لە داهاتوو. و دەمێ بڵێم بەداخ بەژارێکی گەورەوە لەم هەفتەیە ڤینس زامپێڵا یەکێ لە دامەزرێنەرەکانی یاری کۆڵ ئۆف دیوتی وەروە دامەزرێنی ستودیۆ ریسپاوند کە یاریەکانی وەکو تایتن فۆڵ و ئەیپێکسیان هەیە تەنها بە کۆڵ ئۆف دیوتی بەناوبانگە و پیاوە و لە ماوەی ڕابردوو ڕایانگەیان کەوا ڤینس زامپێڵا ئاخرێکی چەند پرۆژەیەکی زەبەلاحە بەڵام بەداخەوە لەم هەفتەیە بە ڕووداوێکی ئۆتۆمبیل گیانی لەدەستدا. بە فێراریە سەریعەکەی خۆی خۆی لە شوێنێک دەدا و ئۆتۆمبیلەکە گڕدەگرێ و جای لەدەستدا. هیوادارین خی گەورە لی خۆش بێ و کەسایەتێکی گەورەمان لە جیهانی video game لەدەستدا و هەرچی کەسایەتی دنیا video game ە کۆجیمایە، کۆمپانیاکانە، تەنانەت سەرۆکی کۆمپانیاکانە، پەرەپێدەرەکانە، هەر هەمویان وێنێویاندانەوە لەسەریان نووسی بۆ RIP، Rest in Peace، لە ئارامی بمێنیتەوە. مهم هیوادارم بەرەمێنانی یاریەکان لە دوای ئەم پیاوە کاریگەرێکی گەورەیان لەسەر نەبێت. بێمە سەر خبرێکەوە کێشەیەکی گەورەی دروست کردو لە ئۆنلاین، بە تایبەتی لە کۆمەڵگە gaming جیهانی، ئەویش بەکارانی ژیری دەستکردە، وەکو نەک ژیری دەستکرد، بەکارناری ژیری دەستکردی generative یاخود generative AI، Gen AI، ئەوەی کامە بەکاردێن لە مۆبایلی مەسەلەن ها ڕسمی پێ دروست دەکەن و generate ی ڕسم و text و شتی پێ دەکەن، کە ئەوە کێشەیە. خۆی ژیر بەکارنا ژیر دەستکرد لە لەوەتی video game هەیە ژیر دەستکرد هەر هەیە، ئەوە تەبیعیە، بەڵام Gen AI مشکلەکەیەکەوە کاری مرۆڤ لا دەدا بە ڕۆبۆت شت دروست دەکەن، کە ئەویان کارساتە. مهم لەم هەفتەی ڕاگەیەندراکەوە یاری Clair Expedition 33 کە Game Awards ی بەدەستهێناوە Gen AI بەکارهێناوە لە یاریەکە، تەنانەت لێچێ لە خەڵاتەکان کە Indie Game Awards ە، لەم خەڵاتە لەم ڕێوڕسمە خەڵاتەکەیان لێستاندەوە، وتیان نەخێر لەبەرەوەی Gen AI بەکارهێناوە ئێمە خەڵاتەکەتان لێوەردەگرنەوە، لێیان وەگرتنەوە، بە فەرمیش ئیعلان کرا کێشەیەکی گەورە دروست کرد. بەڕاستی بەکارنانی Gen AI من وەک خۆم پێم وایە شتێکی زۆر زۆر پیسە، ناشیرنە و دژایەتی کردنی هەموو هونەرەکە لە دنیای video game بێ، لە music بێ، لە فیلم بێ، هەر شتێک بەرەم بێ، لەبەرەوەی ئەمە وا دەکات مرۆڤەکان کار نەکەن بەڵکو ڕۆبۆت شت دروست بکە. ئەوشتان ڕۆبۆت دروست دەکە بەڕاستی دیارە ڕۆبۆتە یاخود بێزم لێ دەبتەوە. من بێزم لە ژیر دەستکرد دەبتەوە کاتێک بەکاردێ لە بۆ شتی قۆڕ بێمەعنا، تەنانەت لە بۆ کاری هونەریش کە بەکاردێنن شتێکی زۆر زۆر بێمەعنایە، مەگەر لە بۆ upscale بەکاری بینن، بەرزکردنەوەی quality بەکاری بینن یاخود هەندێک بیرۆکەشت تێوەگرن، بەڵام وەکو یاری هونەر بەڕاستی شتێکی زۆر زۆر بێمەعنایە و فەوزایەکی گەورەی دروست کردووە لە ئۆنلاین. مهم بێمە سەر نینتندۆ. زۆری لەسەر نازانم، بەڵام ئەو دەزانم کەەوە ئەو key card ەی کە نینتندۆ دەیفرۆشێ، game key ەکە، game key card ەکە، کێشەی زۆرە لە ئۆنلاین، مەسەن حەزمی بچووکە، زۆر سەریع نییە، نرخی گرانە، لەسەر کۆمپانیەکان نرخی گران ڕادەوەستێن کە 30 دلارێک ڕادەوەستێ بۆ بەرمێنانی هەر یاریەکە. یەکجار زۆر خۆ یاریەکە بە 60 بێ 30 دلار تەنیا لەوانەیە 25 دلاری ئەمە بێ. جا پێ دەچێت لە ساڵی داهاتوو ئەمە دەستکاریەکی گەورەی بکرێ، مۆدێڵێکی دیکەی دروست بکەن هندۆ و هیوادارم وا بکە کەوا نرخی تێچۆکەی بەرمێنان بە کۆمپانیەکان هەرزانتر بێ بۆ ئەوەی نرخی cartridge ەکە بە عام لە داهاتوو هەرزانتر بێ، نەکەرەوە بە گرانی بمێنێتەوە. یاری Cronos: The New Dawn یەکێ لە یارە قورسەکانی ئەم ساڵ، مامە حەمە لە live ەکە وتی زۆر زۆرم بەدڵ بوو یاریەکە، من خۆم چەند کاژمێرێک کرد زۆر زۆر قورس بوازم نهێنا، بەڵام لە سەرەتای ساڵی داهاتوو دەڵێن update ێکی بەخۆڕای بۆ دەنێرین کەوا easy mode زیاد دەکەن، یاریەکە ئاسانتر دەکەن، زیاتر بەردەستی دەکەن بۆ ئەوەی هەموو gamer ان بتوان بگەنە تا کۆتایی یاریەکە، کە زۆر زۆرم بەدڵە بێگومان. بەسەر خبرەکانی پلەیستەیشن و باوەڕ دەست پێ بکەم کەوا Naughty Dog پێدەچێ تاوەکو ناوەڕاستی 2027 یاری Intergalactic The Heretic Prophet بڵاو نەکاتەوە. بەپێی راپۆرتێکی جیسن شرایر بێ کە بەناوبانگترین و باوەڕپێکراوترین کەسایەتی ڕۆژنامەنووسە لە دنیای video game، لەم هەفتەیە لە وبسایتی بلومبرگ دەنووسێ قسەی لەگەڵ چەندین پەرەپێدەر کردووە لە Naughty Dog، دەڵێ سیستمی crunch دووبارە دەستی پێکردێتەوە، واتە دووبارە کارمەندەکان داوایان لێکرابێت بە خۆیان ویستبیان زیاد لە حەد دەوام بکەن، یاخود مەسەلەن ئەگەر هەفتەی سێ ڕۆژ دەوامیان هەبێت دەبێت هەفت ڕۆژ دەوام بکەن، شەش ڕۆژ دەوام بکەن، یاخود overtime دەوام بکەن، زیاد لە حەد دەوام بکەن. دەڵێ هەموان زیاد لە حەد داوام دەکەن، crunch دەستی پێکردووە لەبەرەوەی بۆ چەند جارێک لە deadline ی خۆیان لایان داوە، بە تایبەتی بۆ دروستکردنی demo لە بۆ کۆمپانیا سۆنی تاوەکو سۆنی یاریەکە ببینێ و پێشەوە یاریەکە بستە بەرهێنانێکی دیکە ئاستێکی دیکە سۆنی دەبێت okay بدە. دەڵێ لەوەی لایان داوە چەندین ئاستی دیکەیان لاداوە، لەسەر خەتەکە نەماون، ئێستا هاتوتە سەر هێڵ بەرەمێنان دەستی پێکرد، هاتوتە سکەکە بەرەمێنان دەستی پێکردو لە full production، بەڵام پێیان وایە تاوەکو ناوەڕاستی 2027 ناتوان یاریەکە بڵاو بکەنەوە. جا ئەگە خۆیان بڵێن ناوەڕاستی 2027، بەڕاستی لە کۆتای 2027 زەحمەتە یاریە ببینین، لەبەرەوەی خۆیان کە تاریخێک دادەنێن ئەکی تاخێتر دەبی بەرەمێنان ڤیدیۆ یاری چەند جارێک دواخرانیشمان هەدەبێ. So باوەڕ ناکەم ئەو یاریە تا کۆتایی 2027، لەوانەیە لەگەڵ بڵاوبوونەوەی PS6 ئەم یاریە ببینین. کاتە Naughty Dog باوەڕ ناکەم لە تەمەنی PS5 بتوانێت یاریەک بڵاو بکاتەوە وەکو یاریی نوێ، جگە لە remake و remaster. ئەو یاریشان لێ cancel کریان یا خۆیان cancel یان کرد Last of Us Online ەکە. لە ڕۆژی کریسمس. هەم Fortnite و هەم PSN server ەکانیان down بوو لانە لە کوردستان هێشتان پێکردبی کەەوە نەتوانی داخلی یاری ئۆنلاین بی بەڵام ئێستا کێشەکان چارەسەر کراون هۆکارەکەشی بێگومان کۆمپانیا دەڵێ ئەوە بوو کەەوە خەڵکێکی زۆر بەهۆی بۆنەی سەری ساڵ و Christmas هۆشتانە لە ماڵێ بوونە لە جیهان بۆ یە load ێکی زۆر دروست بووە down بووە. با هەر قسەکردن لەسەر سەری ساڵ و ئەوشتانە گەر کەیفت بەو جەوە دێ لە ناو یاری Astro Bot بێگومان level ێک هەیەکەوە هەم جەژنی سەری ساڵ و Christmas و تەرتیبات وشتانەیە لەوە خۆتان دەتوانن جەوێکی لێ وەربگرن هەم بەفر مەفرۆشتانی تێدایە. هەر لە بۆ PS5 update ێکی نوێ هاتووە کەوا wallpaper ێکی نوێی بەفری زیاد کردووە چونکە ئێستا وەرزی بەفر و بارە بەفر و بارانە بە تایبەتی بەفر wallpaper ێکی نوێ زیاد کراوە لە PlayStation لە PS5 Welcome Hub ەکە دەتوانی بەکاری بێنی wallpaper ەکە تەنیا لەوێ دەگۆڕدرێ. بێمە سەر خەبەرێکەوە سۆنی یەکەم جارە شتێکی وا ببینێ ئەویش ئەوەیەکەوە یاریی Gran Turismo 7 زیاتر لە 2 میلیۆن gamer ی مانگانەی هەیە 2 میلیۆن active user ی هەیە کە چالاکن لە یاریەکە هۆکارەکەشی چیە؟ هۆکارەکەی ئەوەیەکەوە یاریەکە پێشوازێکی زۆر زۆر باشی لێکراوە لەلایەن gamer ە بەڵام لە کوردستان زۆر بەناوبانگ نیە بەداخەوە. من زۆر زۆر حەزەکەم دەست پێ بکەم بەڵام کاتێکی یەکجار زۆری دەوێت تاوەکو ئۆتۆمبیلەکان دەکەیتەوە. یعنی ئەگەر کەیفت بە لێخوڕینی ئۆتۆمبیل بێ ئەمە ڕاستیترین و ڕاستەقینەترین و باشترین یاری لێخوڕینی ئۆتۆمبیلە کەوا ماندوو دەکا بەڵام ئاکامەکەی ئەنجامەکەی کە ئۆتۆمبیلەکەت بۆ دەکرێتەوە چێژ تایبەت خۆی و تەمرشتوانی دەستکاری تەنە وێر ویاریشی بکەی بەم شێوازە بەناماکە مهم سۆنی زۆ زۆر دڵخۆشە لەبەرەوەی ئێستا ژمارە gamer انی ئەو مانگ ئەو یاریە مانگانە دو میلیۆن کەسە واتام زۆر لێفرۆشاوە بەداخەوە تاوە کەسە سە PlayStation Plus بەرزتان نەخستووە وام لە دەکەن یاریەکە بکڕم. لەمەسەر Marathon یەکێ لە art director ەکان دەرهێنەری هونەری یاریەکە یەکێکیان دەستی لە کارکێشاوەتەوە کۆمپانیا Bungie بەجێ هێشتووە پێشەوە یاریەکە بڵاو بکرێتەوە کە شتێکی ئاساییە لە هەمان کات بەڵام لە هەمان کات ئاساییە لە بەری کۆمپانیا سۆنی ئێستا حالیە دەستی بەسەر کۆمپانیای Bungie بە تەواوەتی داگرتووە هیناوێتە ناو PlayStation Studios so Marathon بڕیار لە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە. هەروەها خەبەرێکی کورتشمان هەیەکەوە سۆنی لەگەڵ کۆمپانیای هۆندا لە یەکێک لە ئۆتۆمبیلە کارەبایەکانیان کە بڕیارە لە ساڵ داهاتوو بە فەرمی بڵاو کردەوە یاری ئەفیل ئۆتۆمبیلی Afeela One ە PS5 بە شێوەی remote زیاد دەکەن. ئالتوان ناو ئۆتۆمبیلەکە لە پشتەوە ناو شاشەکە بە شێوەیەکی remote player هاوشێوەی مەسەرەن PlayStation Portal بتوانین بۆ خۆت یاریەکانی PlayStation ەکەی خۆت بکەی واتە لە ناو ئۆتۆمبیلێکی سۆنی بتوانین یاری PlayStation بکەین. بێمەسەر هەواڵەکانی Xbox و سەرتا بۆ ڕست پێ دەکەم کەوا درینگا باکبا دەرهێنەری یاری Blade ی Marvel لە بۆ Xbox ی کە Bethesda دروستی دەکات لەگەڵ Arkane ی Arkane Lyon ی فەرەنسی یاری Blade دروست دەکەن دەڵێ بەرهەمهێنانی یاریەکە زۆر زۆر بە باشی بەڕێوە دەچێت هەر هەموو تیمەکە زۆر بە بە قورسی بە باشی بە هەموو توانای خۆیان بەکاردێن بۆ بەرهەمهێنانی ئەم یاریە دەیانەوێ لەگەڵ ئاستی چاوەڕوانەکانی gamer ان بمێنەوە بۆیش ئەوەکەیان level ەکەیان زۆر زۆر ئاستەکەیان زۆر بەرز داناوە دەبێت ئیلا لەم ئاستە بتوان یاریەکە دروست بکەن و بڵاوی بکەنەوە. بێمە سەر Bethesda ی لەم هەفتەیە جەماعەتی Bethesda ی لەم هەفتەیە ڕایانگەیاند کەوا یاری Fallout ی شش یا ئەو عفو یاری Fallout ی پێنج دەڵێ یاریەک دەبێتەوە وا لە gamer ان دەکات 600 کاژمێر زیاتر کات لەناو یاریەکە بەسەر ببەن. نمونە دەڵێ ئەزمونێک دروست دەکەین لە یاری Fallout ی داهاتوو یاخود Fallout 5 ئەکەوە دەتوانن 200 300 تاوەکو 600 کاژمێر زیاتر بتانی لەم یاریە کات بەسەر ببەی. دەڵێ ئەزمونێک دەبێتەوە جیاواز دەبێت جیاواز نابێت هەموو یاریەکانی Bethesda ی کاتێکی زۆر زۆریان دەوێت تاوەکو تەواو بکەی یاخود تای سریع تەواو بکەی بەڵام توانی زۆر زۆر کاتیان ناو بەسەر ببەی. بەڵام ئەمەیان دەڵێ شتێکی تەواو تەواو جیاواز دەبێت کە Fallout ی 5 باوەڕ ناکەم جا بڵاو کردەوە بەرەوەی Bethesda ئێستا کار لەسەر Elder Scrolls 6 دەکەێت کە ئەویان لەوانەیە 2027 28 بڵاو بکرێتەوە. ئەمە لەوانەیە 32 33 34 بڵاو بکرێتەوە. یەک کاتێک یەکجار یەکجار زۆری مایە. خۆشەویستانم بەرنامەی سفرێک ژیریم پێشکەش کردن تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.